سڵاو ئازیزان و خۆشەویستان، لە ئەڵقەی ئەوجارە گەڕان لاتان لە بەرنامەکەی خۆتان، بەرنامەی پرتە پرت، لەگەڵ ئەو دوو خێزانە بەڕێزە ئەوەی دایمە مشکلیان هەیە بە تایفە. نازانم مارە کاک نزاری لەگە سەرداری برایدی دەمە لەگە شەنگەیە، دەمە لەگە فلانە لەگە فلانە، ئیدی مشکلیان زۆرە. بزانم مشکلی ئەوجارتان چی خاتوو؟ وەڵای مشکلەی ئەو جارەمان کاکە گیان، کاکی مۆزیە، پیاوەکەم نازانێت نان بخوات. نازانێت؟ فێری کە مادەم برێەوە کەوچکە بینەوە برنجاوا بخۆ. ئەو مڵچە مڵچەی منی کوشتی. ئەی مڵچە مڵچ لە پرتە پرتی نزیکە، ئەی لۆ مڵچە مڵچەکەی کاک نزار؟ چە مرچ؟ بەرێ. یەعنی ئەمن چ نان دەخۆم، مرچە مرچە دەکەم. واکە هەر نازان نانیش بخۆی، ئەو هەرکەی. ئەجا باس با پێت بڵێم. ئەو چی؟ باش. ئەمن قەپات کەو نانی. ئەمە یەک تەمەنە ئیش لۆ تو دەکەم. ئەوەندە چەقە چەقەم لەگە عالەمێ کرد، یەک ددانم لە دەمی نەمایە. ئەگەر ئەو پارەی لە توم سەرف کردیا، ئەگەر ئەو پارەیم لە دەو ددانی خۆم سەرف کردبا، ئێستا نەوع گەنجەچکە بوو، ئێستا نەوع کەسەچکە بوو، ئێستا وەها بەتەمەن نەدەبوو، تێدەگەی یان نا؟ ئەجا ئێستاش گەمەم پێ دەکە، دەرێ وەلا مرچە مرچێ دەکە، نارێ وەڵا کاسبی لۆ من کردیە، پارەکەی هەموو لە دەستە من کردیە، دەرێ وەڵا چی نای دەخۆی مرچە مرچێ دەکەی، ئەو پارەیە بدەوە با بچم دەو ددانم پێ چاکم. دەو ددانی خۆت دیتی چاکت کردیتەوە، تاقمێکی نوێت دانایتەوە؟ ئەمن ئێستا دەوم بکەمەوە دەرێ ئەشکەوتە. دەبکەوە. کامیرە بکەمەوە ناوە لە عەیبە ناکەمەوە. ئەوە نەمایە، ئەوە یەک، ئەوە دوو، ئەوە سێ، ئەوە چوار، ئەوە پێنج، یەک ددانی بە تەواوی، عەفوەن، یەک ددانم بە تەواوی نەمایە. زانی چیە، ئەگەر مادەم مشکلەت ئەو ددانانەی ئەوە کێشەی نیە زۆر بە پێش و نانی بخۆ، مڵچە مڵچش مەکە، عەیبە مڵچە مڵچە بۆ زەلامی ناکە، عەیبە کە نانی دەخۆی باوەڕ کە بێزنە بێزی ناکەوە. مەسەلەن وەچی نانی دەخۆم یەکسەر قوت دەدەم، بەس دەنگی قوڕگم دێ، خۆ خەتای خۆم دێ. ئەرێ ها. ئەها. دەنگی ئەوە هیچ. ئەگە ئەوە هیچ، ئەوە یەک خەڵە فەنیت کێتێ. ئەوە هیچ، لە شەوێش کاتی خەوتنیش ئیسراحەتمان نییە لەگەڵ تۆ، پرخە پرخێکی دێ دەفەرموو هەر گوێ لێ ڕاگری نییە، هەر تەرەکتەر شەو هەر. ئەگە ئەو ناسکانە پرخە پرخ. ناوەڵا پێچانەکەی کە چ بە من دەرێ. چ پێ دەرێ؟ وا عەیب نییە ژن وا بە پیاوی برێ؟ چ دەرێ؟ دەرێ وەڵا ئەتوو دەرێی مۆلیدەی هێشتا کاتم نەکرای. ئێ دەزانی ئەمن لۆ پرخە پرخێ دەکەم خاتوونی بەڕێز؟ پێت برێم؟ خاتوونی بەڕێز؟ ئەها. بەرێ. ئەمن ئیش دەکەم، شەو و ڕۆژ غار دەدەم، شەو و ڕۆژ ڕاوەناستم، لە سبەینێ هەتا ئێوارێ حەمەلاتی دەکەم، دەچم حەمباری دەکەم، هەرچی کاسبیەک حەڵال بی ئەمن دەیکەم. ئێ ئەو هەموو ماندی بوونەی بکەم، ئێ تو بەتەمای بێمە مارێ لۆ من بەنزینم لێ بڕایە بکوژێمەوە؟ کە پرخە پرخیار دەکەم دەنگ و مەردی حەقی ماندی بوونیە. بەس شتەک مەسەلەن تو ئێستا لە خۆی بەزاوی کارەبا 24 ساعەتیە، خە تۆ ئەم مۆلیدی لۆ ئیش پێ دەکەی، هەر زەرەرە دووکەڵەکە، هەر عەیبە تو لە ماری مۆلیدی پێ مەکە. کورە مۆلیدە نیە نا، ئەتوش دەرێی تەواو نی. لۆ ئەت نەگوم وەللە گەمنی لە گەمن. لە مۆلیدەیش لە تو باشترە. یەعنی دەجی ئەوها خراپەوە؟ ئەرێ وەڵا ئەوەندە خراپە. باشە ئەو شتەی عەیب و عاری پیاوی دەینیتە پێش عالەمی بە دەرێ. ئێ ئەوە عەیب و عارە کەی من ئەوەتە پرتە پرتە کە سێری کە سێری پرتە پرتە سێری فانوس. ئێ ئەدی باش گلەیەکانی خۆت کرد، گلەیەکانی خۆت کرد وەنیا؟ باشە ئەدی لۆ ئەمن گلەی لە تو ناکەم؟ ئەتو مانگ باشە مانگ 30 ڕۆژ نییە؟ سدەک مانگی 31ە لە بیرت نەچی. مانگی دوش 28 یان 29. ئاها مانگ 30 ڕۆژ، 31 ڕۆژ، 28 ڕۆژە، جارێ 29 دەردەچی، بەس قەی ناکەێ. ئەتوو 32 ڕۆژ لە ماری بابتی، لۆ ئەمن ڕۆژەک بە توو نەگۆتێ لۆ ئەوەندە دەچێ ماری بابت؟ بەخۆت دەرم دەکەی. ئەی ئازیزان و خۆشەویستان، ئەی وا دیارە مشکلەکەی وانە توڵی دەکێشی، ئەی ئەمەش نابی لێتان دابڕێین. جا ڕاوەستە ڕاوەستە، تولە وەنیا؟ ئەرێ وەڵا تولە. ئەوەش تول گارە گاری لەگەرە من دەکا، شەوێ هەتا سبەینێ لێ ناگەڕێ بنوم، ئەها گۆت پێشم گۆتی گۆتم سبەینێ تا ئێوارە ئیش دەکەم، شەوێش مەعەدەل لێ ناگەڕێ بنوم هەر گاسم دەکا. پیاوەکە هەستە دەرێم چیە؟ دەرێ بنووە. پیاوەکە هەستە چیە؟ بنووە. ئێ لۆ دەکەی؟ وەڵا پرخە پرخێ دەکەی. ئێ کاکە یانی پرخە پرخ خۆ بەدەستە خۆم نیە، دەتانی بچی لە غۆرفەشکە بنووی، دەتانی بچیتە قاچی سەرێ. بەس خاتون یەک تێبینی گچێ قەوسمان دێ، تخوا ئەگەر ئاگادار لە قەوسەکەوە لێ بارەی کە متمەنای عەلی نەبی ئەوە شتەک هەیە ئەوە چی شتە؟ ئەمبار. عەمباریشی؟ لۆ عەمبار عەیبە؟ نا وەڵا عەیب نییە بەس. من شانازی بە خۆم دەکەم کە عەمباری دەکەم، بە شانازیەوە چار فەردە چار فەردە جاروێ لەسەر شانم دادەنێم، جاروێ بە گوریسی دەبەستمەوە، بە حەبلی دەبەستمەوە لە پشتم هەتاوەکو لۆ کابرای دەگوازمەوە. جارەکەی دی عارەبانەم کڕی ئەوەتە با لۆ بەحسیەوەی ناکا. جارەکەی دی ئەنگوستینەی فرۆش عارەبانەکم پێ کڕی، چوومە عارەبانە بردە بازاڕی دزەکە ڕا لێیان دزیم. ئەدی لۆ باسی وەش ناکە، خەرک دزیشم لێ دەکا لەسەر عەمباری. ئێ وەڵا ناحەقی نەکە پرخە پرخی بێ. ئێ ئەخ پارەی عەمباریەکەشی هەر گرتەوە دوای ئەوەی ترەکتری پێ کڕی، وابزانم دەنگی ترەکترەکە لە بۆ خۆت. ئەرێ وەڵا لەوانەیە لە مێشکت چەقی بی دەنگی ئاخر دەنگی تەنەکتری. خوای گەورە. خوای گەورە دوعای لێ دەکەم قەت گەردەنت ئازا ناکەم عەیبی من لەناو عالەمێ بەحس دەکەی یاڕەبی خوای گەورە هەری نەگری. ئەجا خوا هەڵیگری خوا هەڵی نەگری. ناڵێ بامین. ئەجا زای چێ خاتوون. پێسە جار پێم وتێ تەڵاقم نادە نادە. ناوێ ئۆمەرە ئۆمەر کاک ئۆمەر مەقسەدم کاک نزار مادەم ئەتو ئەو هەیە لۆ تەلاق. چێ تەلاق دەم؟ ها ئەو لۆ تەلاقی دەم. ئیتر مادەم ئەو مشکلەیە عەیبە تۆ خەرکەتە مشاتان دەکات و دایمە سەعات مشکلە و هەرا هەرا نایە. ئەمن وەعدم بە خوای دایە شەقی لە کەس نەدەم ئەگەر نا شەقم لە تو دەدا. زانی دەسەڵاتم ئیدارە کە پڕ خەچ نییە مەبزەمە چیز نییە بەس مهیمێت ئەوەیە کە قرپی ناکە قرپ مشکلەیە ئەدی. وەڵای قرپی بەس لە ئاویش دەداتەوە. ئەی ئەی قرپیش دەکەی تو قرپیش دەکەی. ئەمن تازەش پێم نەگۆتی پیاو ماندی بی کە خواردنی دەخوا قرپی دێتەوە ئێ دوای قابی لە چیە یانی ئەمن ئاویش دەخۆم هەر بە نەشعەی توری توریش بپسی فەقیریە. ها یانی ئەگە پارە پیشتانە توری دەخۆن لە جادە زە خۆیان لە ڕۆژە زانە پیشتە تا پێ دەکردن خاکن. تور لەگەر ئاوی دەخوات و خواردنی ناکات. یانی نانیش پێوە نا. کو نانی پێوە ناخۆم کاکە دوای تور خواردن خۆ عەیب نیە کاکە پیاز تور سیر ئەمنەو شتانە دەخۆم ئەوە دەرێن باشە لۆ نەخۆشی و شتی باشە تور و سیر. بە فەردە دەیتەوە مارێ بە فەردە. بە فەردە خزر بە بەخۆی ڕەنجی فەردەی گرت ماشتە دیتە چ خەو خەپانە هەر شیوە. نا وەلا وەرە با شتەکت بۆ بگێڕمەوە دەرێتە من چ بە من دەرێ وەلا بۆنی دەمت دێ بۆنی سیرت لێ دێ بۆن سیر. بۆن سیر. ئا دەرچێ چ وەڵای مار کەیفی بە سیری نایێ سیریش دەچی لە پێش دەرپی ماریشی دێ گوتی وەڵای وەیە تو ماری وەڵای مارەکەی مار مار تو لە مار تو لە ماری ڕەش. ئەو مارەکەیە. ئەگەر من مار نەبوامە ئەگەر من مار بوامە باش پێوەم دەدای. ئەوە نیە پێ پێت بردایەوە نیە ئەوە نیە ئەوە نیە پێت وەدام عەیب و عاری من لە پێش شاشەی تەلەفزیۆنی پیشانی عالەمێ دەدەی دەرێ وەلا گڕە گڕێ دەکا دەرێی مۆلیدەیە گڕە گڕ نا پرخە پرخ ئا دەرێ پرخە پرخێ دەکەی ئەتوو مۆلیدەی ئەتوو دەنگی تەرەکتەرت لۆ لە جیاتی تەرەکتەرەکەی دەنگەکەت لۆ خۆتا تێشەوان دەردرێ تخوا من وها دەکەم و چی دەنوم دەرێم وها دەکەی. بەخەفەت دێتن ئاوا دەڵێ. بەس خاتونی بەڕێز ئەدی خۆ هەوام وایە بەتاڵە. هیچ دانی. ئەی قوڕم بەسەریە تۆ هەوای بەتاڵ کە دەبی دوو کۆڵان بە ئەولاتر بڕوا. ئێ کاکە ماندیمە. بەتانیەکە لەگەری دەفڕێ. ئاه قوڕت بەسەریە جا وەرە. جا ئەمن. ئەو هەوایە تۆ تەوە ماشەڵڵا دەریتە. بەسکرا. وتم پێشکەشکاری. پێمەگەر بەس پێ دەکەنی. ئەم هاتینە مشکلە حەکەین یا پێکەنین. وەڵا. ها؟ ئەم شورێ. لەبەر ئەوەی پرتە پرتی دەکەی و هاوار دەکەی لە بەس بە بەس بە کچێ. جارێ بێدەنگ یەک دەقە جارێ بێدەنگ یەک دەقە با قسەی خۆ بکەم یەک دەقە ڕاستە ئەو شنەی عەیب و نا نا ئەو شنەی بۆ ئەو بینەرە ئێستەش دەری هیچم نەوت. نابی نابی ژن عەیب و عاری پیاوەکەی باتە دەرێ و پیاوەکەش عەیب و عاری ژنەکەی نابی باتە دەرێ باش ئەمن ئەمن باسی توم نەکردیە دەی ئەتوو جارەکەی دیکە چویە سالۆنی پرچی خۆتت مێش کرد دوای هاتیەوە وەڵا ڕام لێ نییە دەچم لا دەبەم مێشەکەی ئەم نازم مێش هەرچیە مێش ئەوەی دەفڕی وا بەسەر مێژە دی مێشە دی وەچی دەنیشتی تۆ لەسەر هەموو حەلوە. ئا دوایە چوی چت کرد پرچی خۆتت ڕەش کرد ئەو جارەی چوی زەردت کرد ئەو جاری سۆرت کرد دیسان چوی زەرد کردەوە وەڵا ئەو پرچە زەردەم لێ دێ ئەمن پارەی لۆ تو دەینمەوە خۆتی پێ جوان دەکەی ئەجا عەیب و عارمیش ناو عالەمێ بەڕەڵا دەکەی و دەرێ وەڵا عەیب و عاری ئەوەیە ئەگەر ئەمن نەبم ئەتوو ئەو نەوعە ژنەی بچی بە کەیفی خۆت ڕۆژێ 32 جار بچیە سالۆنی. کەس سالۆنەکە مارە بۆ نزیکە؟ لە تەنیشتمان. تخوا وەڵا. کابرا برێ چ وەرە وەرە نا نا وەرە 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 با پێت وەرە جێ بدە من جێ بدە من. ئێ وەڵا ئێ. ئەوە لەبەر خاتری وەی کە زوو زوو بچتە سالۆنی چون نیوەی کرێش دەدا دەداتە ژنەکەی ئەوەی کە لە سالۆنی ئیش دەکە سالۆنی گرتە لەوێ درێ بەس هەتا زوو بیستە سالۆنی ئەوە ئەوە زیرەکە زۆر زیرەکە لۆ حالی خۆی ها زۆر زانە واللە زانی. پارەی نیوەی کرێش دەدا بەس سالۆنەکە بە دوور نەکەوی. دل لە گیانم. ئێ. مێوان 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 لارێ سلام علیکم ئەم دەستمە شۆرێ لە جیاتی شیوی لێنێ. چیەوە دوات ها لە میوانان دەکە درجار بکەنەوە. سوراوت بدە بێ. ها دەکا. سوراوت بدە بێ. ئای بەس تحنا محنا لە میوانان مەدە. دوای برێ چ فرچە قەدیمەکان هەیە ئی ئەوەی ئەوەی ڕدەینیا پێ دەتراشی. ئێ هەرێ وەڵا. بەبی سپیاوی لە خۆی دەدا و ها لێ دەدا ها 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 خۆی جوان دەکا. ئەمن مانگی یەک جار دەچمە حەلاقی. مانگی یەک جارەکەی دەچی سبغ عامی لە خۆت. نا وەلا وەرە شتەکەت پێ بڵێم جارەکەی کە برێ ڕەخنەی لە باش کاکە شانی من تینای خوارە تۆ. دەرێتە من. ئا. هاتوو هاتوو ئەوەت بەردایتەوە ئێرە. سەگە سوک ئێ سەگ سوک. ئا. سەکسوکە. جواب بکە. عەفوەن لێم غەرەز. سیم کارتی بەکاردێنی سیم کارت ئەلێرەی دادەنێی. چونکە لێرە. لە سیم کارتەکەی کە. منیش دەرێم لەبەرەوەی چونکە ئەو خۆی جوان دەکا دائیمەن خۆی جاحێر دەکاتەوە بەرێ. ئەمنیش دەرێم با خەر بێ پیاوەکەی زەلامێکی جوان و ڕێک پێکە ئەم تەڕە دڵی. ئادی تەڕە بەرێ. تەڕە درێ تەڕە. با عالم برێ دری تەڕە با نەرین پیرەمێردە دائیمە لە شەڕ ئەدی ئەوە. ئەدی وانیە؟ کەس ئەم کەسە توی ناناسی لە من زیاتر پیاو. هەستە با بچینەوە. هەستە با بچینەوە دەی هەستە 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 با. دەڕاوە قسە لەگەڵ ژنێ دەکەم دەڕاوە دەڕاوە قسە لەگەڵ ژنێ دەکەم. سوچی بەردات. سیم کارتی بەکاردێنی لێرە. ئەوە خێزانی منە ئەو خێزانی منە دەبی لە پێشەمە قسەی لەگەر بکەیت. کورە خوشک و داچ خوشک و داچی منەوە ژاتە قابلە خۆ. هەستە با بچینەوە یەڵا. کەتان هەر خۆش بوو با بڕۆینەوە ئەو خۆش بوو. دەی جارەش کەش عەیب و عاری منە دەرێ باس نەکەی ها. لێمان ڕازی ئەتو لێمان ڕازی باوە هەر لە خۆی قسان بکە. عەیب و عاری منە عالمێ جارەش کە باس نەکەی ها. چاوی من چیر بووی چیر بووی لێم بەڕێ بکە چاو چاو بەخێرات یا ڕەبی. و هەندەی نەمایەوە ڕاکیشن خۆم ئەی ئازیزان و خۆشەویستان وا دیارە هاتنە کۆتایی بەرنامە و ئەڵقەی ئەو جارەی وا دیارە ئەو دووەش مشکلی خۆیان و خۆیان حەل کرد و ئەمە هیچمان پێ نەکرا 0-1 بەدەست. نازانم وەڵی ئاودێیان نا سەر نەیسوڕمایە پێوە مردیمە بە پەمپیش نایە بە پەمپی. با بکوژینەوە باشە با نەسوتێ. مستەفی سەردار. وەرە نزیکەم زەقەیمە نازانم ئاودێیان نا بێ بێ ئاوی. وەڵا منیش دەچم خۆم دەشۆم لە حەمامێ. ناومان نییە. چاوتان نییە. ئەگە بکڕم ئێستا. ڕای بینم چیشم هەیە. هەر ئەو مابوو. دەچم خۆم دەشۆم. ئاو نابوو تا نەخۆم. ئەوە نەبوو نا. دەبڕم هەبوو لە خۆی بای خۆتە خۆ. سەردار ئاگان هەبیت هەو مەتیقا بێ ئاو کردە ڕەب خوا غەزەبیان لێ گرێری والله. کاکە سەردار دە وەرە وەرە وەرە. فەرموو. نامە قادرەوە توی. ئەی چییە لەمە زیاتر؟ ها فەرموو لۆ چ هاتیت؟ دەرکە دەدا. ها؟ ها هەرە من نینە دەرکەم بەرکان دەست و ڕێمە ئەو لۆ ئاو نیو کوێ؟ کورە لە ئاو هەیە لە کارەبا هەیە لە غاز هەیە دەی عەینەن بیلا ساری نەوتیەکە. نەوتیەکە وەڵاهی کاکە سەردار ئەوە گۆتم دەبێ ئاوتان نەبی ئەنگۆ. کورە ئاو لە کێ بینم بابە؟ لۆ؟ لە کارەبا نییە ئاو هەبی کارەبا نییە. وەڵاهی مام سەردار کارەبا هەبی ئاو نییە. کاکە سەردار زانی چیە ئەوە دەرێن تەنکەری ئاویش بوویتە 35 هەزار دینار. بابە بڕۆ. ئەرێ وەڵا لە خۆ لە سەری خۆتدا مادەم ئاوتان نییە دەچمە کن مارێ مارف بزانم ئەوان ئاویان نایە مارێ زۆر لەگە من برادەرە. دەبڕۆ بڕۆ بزانە کێ هەیتی دەبڕۆ. ئەو مندارە چار نایکێ بۆ درێ سەنەوە. دەبڕۆ دەبڕۆ. ئەو گرنگ دەو کۆڵانی زەلامیش من دایر دەبی. کورە دەبڕۆ دەبڕۆ بە کوردان بۆ. دەمەک مام قادرە دەمەک چاوشینە وەڵی بلا تەڵایی سەر مێ دەرناچی هەوە هاتی لەو خۆ بشوە ئاومان نییە نیە بابە وەڵی ئاومان نییە. ئاوەها گەرم بوو گەرم ئاوەکە گەرم بوو زۆر سەرم هەموو سوتا سەردار ئەو ئاوە زۆر گەرم بوو سەرم هەموو سوتا ئەوە چیەوە؟ باشە ئەفەندی ئەتوو ڕێکسەر چێ حەمامێ نایبەم برێی هەتا سارد و گەرمەکەم لۆ کردبای و ئاوەکەم شیتێ کردبا لە بۆ توو. ئاوۆ ئاوۆ ئاومانە لە خۆمان بخۆینەوە ئەوە ژاتی لێرە خۆی دەشوێ نەزانی ماری مە حەمامە. خەندە و کێشە باسی تاڵی ڕۆژگارە پرتە پرتی ژیان و کێشەی ماڵی سەردارە. لە پرتە پرتی ژیان کاکە قالە پێشکەشکارە شەنگە کوڕێکی چاکە بەس تۆزێ فەقیر حاڵە چاوشین گەلەک بێزارە لە دەستی ئەم ڕۆژەگارە ناگونجێ لەگەڵ بەهار لەسەر ماڵ و پارە بەهاری ناسک و بەڕێز زۆر نازدارە کۆمیدی و بابەتی جوان هاتینەوە ئەوجارە.